ئافرەتێکی خواناس ئیماندار دەڵێ ڕۆژێک چوومە دەرەوە، ئافرەتێکم توش بوو، ئافرەتێکی سافیرە کە خۆی دانەپۆشیوە، قژی بە دەرەوەیە، جلێکی تەسک و تەنێکی لەبەردایە. ئەڵێ هاتم بەلای ئافرەتەکە وتم خوشکی بەڕێزم، ڕوخسەتم پێ ئەدەی لەگەڵ خۆما بتبم بۆ بەهەشت؟ وتی بەهەشتی چی؟ بەهەشت لە کوێیە؟ وتم وەرا چین بۆ ئەو مزگەوتە، لەوێ دەرزێکەیە، وتارێکێ، بەڵکو سوودێکی لێوەرگری. وتی باش دێم، با بڕۆین. بەڵێ ئەم ئافرەتە کەوتە ڕێ بەرەو مزگەوت، بەڵام کاتێک کە چوە ناو مزگەوتەکە ئافرەتی تیابوو، سافیرەیە، ئافرەتەکان تەماشایان دەکرد. ئەم ئافرەتە چاکەش چوو لە دەرەوە، یەکسەر لە بازاڕ و نزیک بوو، پۆشاکێکی حیجابی باڵاپۆشی بۆ ئافرەتە سافیرەکە کڕی و هێنای بۆی کردوتی بیکە بەرت، ئەم جلە لەبەرکە، دوای ئەوەی کە دەرچوویتە دەرەوە کەیفی خۆتە، بۆ خۆت حەزەکەی جلەکەت لادە، حیجابەکە لادە و جلەکەی خۆت بکە بەرت، بەڵام ئێستا لەناو مزگەوتەکە بە ئەم جلە لەبەرا نەبێ، چونکە ئەمە جلی نوێژ و عیبادەت نییە. بەڵێ ئافرەتەکەش جلێکی ڕێک و پێکی لەبەر کرد، حیجابی پۆشی، نوێژی مەغریبی کرد لەگەڵ ئافرەتەکانە. دوای نوێژی مەغریب وتارێک هەبوو باسی بەهەشت و جەهەنم بوو. کاتێک کە ئەم ئافرەتە گوێی لەم وتارە گرت، کاریگەری بەسەر دڵیەوە هەبوو، زۆر زۆر بە قوت و بەهێز بوو وتارەکە. بەڵێ وتارەکە تەواو بوو، نوێژی عیشاشیان کرد لە مزگەوتە بە جەماعەت لەگەڵ ئافرەتەکان. ئەمجا ئەو ئافرەتە ئیماندارە بەم ئافرەتی وت کە تازە تۆبەی کردو گەڕاوەتەوە بۆ لای خوا، وتی خوشکی بەڕێزم تەواو دەڕۆینەوە، ئیتر بۆ خۆت ئەتوانی جلەکەی خۆت دەبەرکەیتەوە، کێشە نییە، مادەم لە مزگەوت دەرەچی بۆ خۆت ئازادی، بەڵام ناو مزگەوتا نابێ بەم جلەوە عیبادەت کرێ. ئافرەتەکەش وتی وەڵاهی ئەو جلەی کە لەبەرم کردووە سوێن بەخوا دای ناکەنم، ئەو جلی حیجاب و دوا باڵاپۆشەی کە وەڵاهی لەزەتم لە ئیمان کرد، وەڵاهی شیرینی ئیمانم چەشت، وەڵاهی سوێن بەخوا هەتا ئەو ڕۆژەی دەمرم ئەبێ ئەو باڵاپۆشەی واز لێ نەهێنم، وەڵاهی هەتا ئەو ڕۆژەی دەمرم ئەبێ بانگەوازی خەڵکی بکەم بۆ ڕێگای خوا، خەڵکی بگەڕێنەوە بەلای خوا. بەڵێ ئافرەتەکە چوە دەرەوە، بە باڵاپۆشیەوە چوە دەرەوە، بەڵام قەدەری خوا هەر لە مزگەوتەکە دەرچوو، سەیارەیەک لێیدا وەفاتی کرد، تاوە مرد، بەڵام بە سەربەرزی مرد. وعدی دا هەتا مردن باڵاپۆش بێ، وعدی دا هەتا مردن بانگەوازی خەڵکی بکا بۆ ڕێگای خوا، خوای گەورەش بە پێی نیەتەکەی بێگومان پاداشتی ئەداتەوە. کەواتە لەوانەیە ئەمڕۆ بەیانی کۆتایی ڕۆژی ئێمە بێت.